بنای خوای گەورە میهرەبان سڵاو فێر خوازانی خۆشەویست. خۆشحاڵم لە کۆرسە نوێدا بەوەی خۆشەویست شادەمەوە. کۆرسی ئەوزارمان بە بەکارهێنانی ڤیژوەڵ ستودیۆ لەگەڵ سکوێل سێرڤەر بە زمانی ڤیژوەڵ بەیسک بەکاردێنین لەگەڵ داتابەیسی ئێسکوێل سێرڤەرە و هەروەها کریستاڵ ریپۆرت بەکاردێنین لەو کۆرسەدا. سەرەتا دەبڵ کلیک لە بەرنامەکە دەکەین. تۆ فێری بۆ شێوازانە هەمووی دروست کرد ڕاستەوخۆ لە فۆرمی لۆگین و دەچینە ژوورەوە. ڕاستەوخۆ پێمان دەڵێ ناوی بەکارهێنەر بنووسە. ڕاستەوخۆ ئەگەر بمانەوێت داخل بێنین یەکسەر پێمان دەڵێ وشەی نهێنی بنووسە. وشەی نهێنی بە دروستی داخل دەکەین ئەگەر بمانەوێت وشەی نهێنی بین ڕاستەوخۆ کلیکلۆ بەشە دەکەین یاخود لایە دەین. ئێستا بە دروستی داخل دەکەین. یەکسەر دەڵێ بەخێر بێت ئەو یوزەرە کامل دەبین ئێمە داخل بن بۆ بەکارهێنانی یوزەری هێدی. وەکو باسم کرد سەرتا پێگات لە تۆمارکردنی ماددە لیستەکان لیستی موادەکان و ئەشیا فرۆشتن و وردەکاری کامی فرۆشتن کە بتوانین هەموو بەشەکانی ببینین لەگەڵ خەرجی و وردبینی خەرجی و تۆماری بەکارهێنەرەکان. سەرتا دەتوانین کلیکلۆ تۆمارکردنی ماددەکان بکەین ڕاستەوخۆ لێرکوان مواد داخلکەین یاخود دەتوانین هەر لەناو لیستی ماددەش کاتی ئەو ماددە نەمان هەیە کۆمەڵێک ماددە مەهدەت کرێ لێرکوانەش تۆماری چی نوێدا بگرین مادەیەکی نوێ خزم بکەین بە هەمان شێوە. بۆ نمونە دەتوانین مادەیەک داخل بکەین فلاش میموری بۆ نمونە 32 گیگا بۆ شێوازە کۆدی مادە دەکرێ هەر کۆدێک چی بدەی یاخود بار کۆدەکەی لێ بدەی نرخی بۆ نمونە 15000 و هەروەها تێچووەکەی 12000 و دەکرێت تۆماری بکەین. ڕاستەوخۆ بەسەرکەوتووی تۆمار بوو یەکسەر لە بمان زیاد دەبێتن لێرانە. بەشی لیستی موادەکان لە کۆمەڵێک بەشپێک هاتووە لە گەڕان بتوانین بە کۆمەڵێک شت بگەڕێن بە ناوی مادە یاخود کۆدی مادە یاخود ناو و کۆد. دەکرێت ئێستا کە ئێمە لێرکوانە بە دوای هەر بەشێکدا بگەڕێن یاخود بۆ نمونە بە شێوازە یاخود بڵێن لە دوو فلاشەکان بگەڕێن لە بۆمان سێرج دەکاتن. و هەروەها دەکرێت بەڕێزان ئێمە ئەو بەشە بە کاملی لیستی مادەکان چاپ بکەین. لۆ چاپکردنەکە دەتوانین کلیک لە بەشی چاپکردن بکەین. ڕاستەوخۆ دادەگرین دەبینین مادەکانمان بۆ شێوازە پیشان دەدات کە چۆنیەتی لیستی مادەکانە هەر هەمووی بە کاملی و دەشتوانین لێرکوانە ڕاستەوخۆ پرنتی بکەیت. و لێرکوانە دەتوانین مادەیەک هەر مادەیەک مانوی ئەپدەیت بکەین. بۆ نمونە کلیک لەسەر ئەو کیبۆردە دەکەین کۆدەکەی لە 55 بۆ نمونە دەگۆڕین لە بۆ نمونە دەکەین 85 85 یەکسەر نوێگرتنەوە دابگرین یەکسەر لە بەمان نوێ دەبێتەوە یاخود مانوێ یەکێک لەو مادانە بسڕینەوە. کلیش لەسەر دەکەین لەو بەشان لە هەر یەکێک بۆ نمونە کلیک لەسەر سەڕنەوە دەکەین. ڕاستەوخۆ دەڵێن دەتوانین مواد بسڕینەوە. ئەو بوو چۆنەتی لیستی موادەکان کە هەم دەتوانین لێرە ئەشیاش داخل بکەین و هەروەها کلیک دەکەین لەسەر بەشی فرۆشتن. ڕاستەوخۆ دەتوانین بارکۆدی موادەکان لێدەین ئیتر بکەین موادەکان بفرۆشین یاخود لێرکوان دەبڵ کلیک لە هەر مادەیەک بکەین دەکرێ ئەمە موادەکان بفرۆشین. و هەروەها دەکرێت بۆ نمونە لەوە دانە 5 دانە بین لێرکوانە 3 دانە بین بۆ شێوازە نوێ بکەینەوە یاخود دەتوانین بگرین لێرکوانە بۆی بارکۆری دەرکەوێ ئیشکە یەکسەر لە بمەم لێ بدرێتن. و هەروەها دەکرێت یەکێک لەوانە بسڕینەوە بۆ نمونە کلیک لەو بەشە دەکەین ئایا دڵنیای لەسڕنەوەی بەڵێ ئێمە دڵنیاین. و دوای ئەوەی کە ئیشەکانمان کرد بۆ نمونە پسولە 11 کاتێک ئێمە چاپکردندا دەگرین یەکسەر وەستی ژمارە 12مان درۆ دەکرێتەوە و هەروەها لە بۆشمان راپۆرتەکەمان پیشان دەدا. ئەگەر کلیک کەین دەبینین زانیارییەکان بەسەرکەوتووی داخل کرا. دەبینین بەو شێوازە ڕاستەوخۆ چیمان هەیە لە بۆمان وەسڵەکەی لەبۆ کردین کە پێمان دەرێبای چەندیە و چەند عەدەدەیە و کۆی گشتیەکەی مەجموعەکەی دەکات چەند و چکا شێرەکە بە کاملی هەموو شتەکانمان پیشان دەدات. بەڵێ بەڕێزان وەستی ژمارە 12 بە هەمان شێوە بۆ نمونە 85 85 یاخود ئەو کۆدە لێ بدەین بە کاملی دەبینین یەکسەر لە بۆمان سێرج دەکاتن و ئەو کاتی کە پرنتی دەکەین زانیاریەکە مەسەرکەوت داخل کرا وەستەکە دەبێتە 13 و وەستەکەشمان لەبەوە پرنت دەکاتن و دەشتوانین ڕاستەوخۆ لێرکوانە تەبعی بکەی یاخود ئێکسپۆرتی کەی بە PDF بە شتێک کە دەتوانی لە خۆت ئەو راپۆرتە خەزن بکەیت. بەڵێ بەڕێزان لێرکوانە دەچینە دەرێ هەر وەختە جارێک بکەین و یەکسەر لە ژمارە وەستلی ئاخی جار پیشانمان دراد وەکو باسم کرد ئەگەر بۆ نمونە لێرکانە دووبارە طبعی کن یکسر پشان من در وسط جمال سیزده اسبوتا وسط جمال چوارده.
اگر بس یورد بینی فروشتم کین برزان تایبد مندی هم فروش نکان لیر کنه پشانه ده اگر لیر کنه تماشا کین هم اون که فروشت ما مزبور حکان به من دری بایتندیا 650 685 زارا سیریز ما هله کر 36 دان عدد اشیا من فروشتیا دکری بلین 29 مانکسن ما فروشتوا یا خود بلین 28 مانکسن ما فروشتوا یا خود 27 مانک اوا بتینو پاش یا خود بو شواسه برین تو دی اوروکا دکری اما لنیوان دو بروار ببینین کلیک لسه زیاتر بکین دمانه بزن فقط اوروکا تسما فروشتیا بینین دا بگرین فقط اوانی اورو هر همان به داله بانومنه یا خود دالین ای بیست نوی مانگ فقط بیست نوی مانگ ببینین تماشا دکین بازی ای بیست نوی مانگ من پشان داد یا خود لیه چی مانگ تاوکو سی مانگ کلیک بکین همان پشان داد و دکری بلین لیه چی مانگ یا خود تاکو اوروکا هر همون لبو من طبع که و تاک کردنش ببینین راست خود تم شاده کن ورد بینین راپورتی فروشت ما پیدری لبرواری یه چی هفتی دوزار و بیستو یک تاکو سی هفتی دوزار و بیستو یک او اصلانی که فروشت ما نبرزن لوصل جماره یک لو کاشیره بای چندی بوا بای 220 زاری بوا وصل جماره دو تم شاده کن بای 33 زاری بوا وصل جماره سی بای 15 زار بوا اگه بسین آخر وصل بکنه و تم شاده کن تا وصل اشتدا تماشا دکین کوی گشتی همو هر سیز دو وصل دکاتا 971000 دینار کوی گشتی همو وصل کان دکاتا اون دا پاریا بل برزان دکری اما بس لا خرجی کین خرجی کان خو مم کین یا خود ورد بینی خرجی ببینین او خرجیانه کی کدیت من دوباره دشتوانی بزیات لیرکانه ببینی بولم لیچی من کوتاک اوروکا چند من مصرف رو با کامل پیمان دلی خرجی کن من چنده و دکری لبوش میان طبع کن راست خو کلی لیست ساعت پردم کن همه او خرجیان با کاملی لبو من که کردو من لبا پی او مانگل لبرواری تاک او برواری همه من پی در ایتیا و کوی گشتی کشمان هر هموی پی دلتن با نسبت راپورتی وردبینی خرجی کن و هر شکلو بشانه دتوانی بسرین و یکتوانین بیان بینین یا خود دتوانین نوی لیل کن خرجی چی نوی بکن راست خو زوری خرجی حل بجیرین بولم نکری شوینه که بولم نه 550000 دتوانی اکسر راست خو تو ماری بکی بلا برزان لیل کن بشی بکرین رکن ما های یوزر کن دتوانی کامل یوزرت که زیاد که بولم نه چلوانه ادمین اروها پاسورد که بولم نه 25 راست خو نویب کیوا یکسر به مدل وسط جمعه چوار کودی بکرین رقم چوار لدو رقم سیا و دکریه چه لوانه ناوکی نوی کیوا یا خود پاسورده که بونم رقم چوار بو زیاد کن نوی که نوی لوب کن بس دکت نوی دکریه توا یا خود یه شکلو بشانه اما بتوانی بسر نوی دکتوانین سر نوی انزام بدین هوادارم بدلتان بید هوادارم بزودین که دو کورسور بگرن لگل رزم بوتان